بناي اخو سلطان لبيت عند زيران سلطان لبيت هوريان وميدك ان شاء الله باشو سلامه وتندروز بن لم بارتش فيديو ده تجي خمسه بابتي كي زور ديال وسيار ايشو ميدك زوزو تايبتي كوا لزور بيت طلابي بواري اويل ان غازا بكار ده ريت كويش بريتيلا تشي بريتيلا بويلر اما اللي بردو تانا ديرا بريتيلا بويلر كوا كراوا تواني بجوری که جور کن ایشی مینتیننس من تیه هبوم پیم باش بو تاوی و ویدیو هنی کواب پیشتر نجام دا ویدیو ایشی کم لسر بویلر حتی خوب زنی این بویلر کن چین ایشی هن چیه کاری گروی گوری هن چیه لسر پلان تو سیستم کمان اما میکره بردستانه ایم بریتیه لچی این بریتیه لبویلر چی دیاری کراو کوا تایپ ایل تایپ کنی بویلر پیوتری چی پیوتریت فایر تیوب بویلر لهمون اشکره ایم بشه از ایشتی دو جور تایپی بویلر من هیا هیچ یک لوانه که آیسا ایم ولی پلاگه و کاره نیم بریتی لشی بریتی ل فایر تیو بویلر. وقتا به معنای چی؟ به معنای اوی که همو بویلره باشه از اکی شیلان تیو بونی هیا. هو چون ایم از این اکسچنجر شیلان تیو با بویلرش به همان شیو. به همان شیو از همان مبدأ. بلان چی؟ لجنه نشانی چیه؟ لجنه نشانی بویلره ام بابتان استیت. بویلر اگه بین لالاو که آنه وری گرین بویل لگل ER همو ER واتا بکری کرداری که اتوانید شتیگ بکات بویل واتا تی واتا کلاندن مبدأ او سرچاوی ستیمیش فیدی ستیمیش بریتیه لچی بریتیه لآل اما امانه چی بکین؟ امانه او آوی که همانه بشوازی لیکویدی بیکین با چی بیکین با ستیم لرگی چی هون لرگی ام امیره تای باتو که ویتری ویتری چی پی ویتری بویلر همانه زنین همو آوی که لپلی گرمی سسن دیگریتا ببون یک اتموسفیر دبیتا چی دبیتا هلم وتا دبت ورده ورده زكابة شي بهالمو مرهمناني ستيم بلام هو مان باش زاني ام بو اي توا ستيم اكي تابتي من هبه چي اكي بلاي جرمي برس ركي نواني هو پستان اكي زياد رخي نسي بولي ركي من هتا خوب تواني ستيم اك برم بيني كوا بو چي بو پروسا كان من كون جان بيت اوكي كوا تا ام بولي ركي لبرد اسمانا بدر جاي همو كاشميري كزارو 400 كيلوغرام پير قاور پروڈاكشن ستيم من بوكات و لجوری تایپی فایر تیوب رو گوتم که الان فایر تیوب و تا اگرکه بناو تیوب کنه تی پارکت و شیلگه شی بریتیه لچی بریتیه لآیوتی ده که و تا گرم کرده که لرگه تیوب کنه و بیت و تا اگرکه بناو تیوب کنه رو باتو شیلگه شی بریتیه لچی بریتیه لآو و دواته ورده ورده گرمه که تاکو چی ستیمه که برای مین رید و کودم لهمو کجمه که 1400 کیلوگرم پیر آور پروڈکشن ستیم مانه بید لرگه این بویلی روانه و هر وقت توانی پستانی که سیانز باری خیلی سر بایلر و هر وقت پلی گرمی تا حدود 190 سانتیگراد برز که نوانی که پلی گرمی زور زور تر زیادتر لشی لپلی گرمی یک اتمسفر که همان بو پیشش برام بر بچی با 100 سانتیگراد. اوکی؟ او پلانتی که باتی مانه پلانتی که رفاینری مانه برد سه چی بکنی لرگی چن بایلری که تی باتی وانستی برام اینی بو چی بناو پلانت کمان. باشه آره؟ باشه از یکیشتی سه جور تایپی چی مانه ستیم من هیا که اکری لرگی ناو کانی نوانه بزنین ایما ام ستیم ما لکیوه بکاره هن ریت اوکی؟ اتوانین زیادتر و کمتر ناو کان آلو گر پیو که نتاو گو بزنین شوینی بکاره هن ستیم کان شوین با چی مبستی بکاره هن ریت دیارتر این ستیم مانه که بکاره هن ریت که رانه و فلانتکان بکاره هن پیوتر چی پیوتر ستریپینگ ستیم و تا جوری لجور کن پیوتری چی پیوتری ستریپینگ ستیم اب ستریپینگ ستیم زیادتر لد دیسلیشن تاور کن بکاره این رید حتی آخو چی بکد لرگی چی آنه لپرامی تاور کن بکاره این رید حتی آخو چی دیب کد ستیم لید دین لناو تاور کن حتی آخو دوباره کنتاکی نیوان ویپر و لچوی لبشه جروی تاور کن دروس که نوانه و هر ماده که لایت حت بیت خوار آنه لن لگه ما تا قرصه که چی بکد لرگی هم ستیم آنه مایده لایت کن برید اصلا آنه و جیب کد والا چی ل هیوی لکوی دکن اوکی کارت استریپ استیم کن لدیسلیشن تاور با کاری اندید لاستیپ با کن استریپ را کنیش با کاری اندید اوکی چوری لجور کن استیم که ما بیتی و تی پیوتری سنافین استیم واتا چی واتا استیم یک بوکو شن نوا سنافین واتا خنکندن خنکندن با معنی که وا شونک اگر بون اگریک هبون ام استیم با پیوی که وا اکسیژنی تی دارم آوا چکا او پروسه کی تایبتا که وا پروسه حاضر کنی آوا با اوی که وا آمده به بویل رکن اوکی امیدکم کات من هبه تاکو چی بطاعتی لسر اوش قصب کم
اما فيديوكي لە بەردەستمانە دوای تیشا لە فيديوكي پیشانتان ئەدەم کەوا مەبدەئی دروستکردنی فيديو ئەم فيديوی من چی بووە بۆ ئێوە چی بە شوازی گشتی ئەو سیمی کە استیمی کە بەردەم هێن بەرهەم دەیان ڕێت لە ناو پاڵۆکەیە پێوەتە چی لە ڕێژی چی لە ڕێژی ئەوەی کەوا ڕێژ نسبەی ئۆکسجینی تێدا لابراوە هەر بۆ هەیە تایپ لە تایپەکانی سیم پێوەتە سمافین سیم واتە خینکاندن سیمێکی خینکاندن خینکێنەر کە بەکارهێنرێت لەکوێیە لەکوێ لە ناو هیتەرەکانە بەکارهێنرێت خۆ نەخواست ئەگەر هاتوو ئاگرێ کەوتەوانە لە بەشی ژێرەوەی هیتەرەکانە لای بێدەرەکان ئێمە بێت سۆرسێکمان هەبێت تاوکو ئەم ئاگرێ کۆنترۆڵ بکات چونکە تۆ ناتوانی بۆ پێیکەوە ناوە هیتەرەکان زۆر جار بە پێی پرۆسەکان جیاوازە لە 320 سانتیگرێد 350 سانتیگرێد هەتاکو بەرزە بێتەوانێت بۆ 500 بۆ 600 سانتیگرێد ئەم لە گەرمیە هیچ کەسێک ناتوانێت بۆ نمونە بچێتە ناوەوانە یاخود بیکوژێنێتەوە بۆیە پێویستت بە سۆرسێکە بێت کەوا یارمەتی تۆ بدات چی بکات ئاگرێک ئەگەر هەبوو لە ناو چی لە ناو هیتەرەکانە بۆ بکوژێنێتەوانێ ئەمەش لە ڕێگەی چی وکرێ لە ڕێگەی سمافی ستیمەوە کرێت اوکی هەوڕێیە زۆر چاکە تایپێک لە تایپەکانی ستیم پێوەتەی یوتیلیتی ستیم ئەم یوتیلیتی ستیمە عادەتەن نۆرمالی ئێمە هەمیشە لە ناو پلانتەکانە جاری وایە پێویستمان بە ستیم هەبێت بۆ بەکارهێنانی چی ئەو شانەی کەوا ڕوئەتە ڕۆژانە جاری وایە مەینتێنەنسێکمان هەیە پێویستمان بە ستیمە یاخود پێویستمان بە چی هەیە پێویستمان بە خایانکردنی شوێنێکە بە ڕێگەی ستیمەوانێ اوکی هەوڕێیە کەواتە سێ جۆر لەم جۆرە تای سەرەکیانەمان هەیە کەوا بە شێوازێکی گشتی ستیمی پێوە ناسرێتەوانێ ستریپ ستیم کەوا بەکارهێنرێت بۆ دووبارە کۆنتاکتکردنەوەی چی لە بەشی بۆتۆمی تاوەرەکانە یاخود ستریپەرەکانە بەکارهێنرێت تاوەکو دووبارە کۆنتاکتی لیکوید و ڤیپەر دروست کاتەوانێ بۆ ڕیمووڤکردنی ئەو مادەڵایتانەی هاتوونەتە خوارەوانە ناو چیە لە ناو هێڤی لیکویدەکەیە باشە کەوا ئەگەر بە دیاریکەی بڵێم ئەگەر لە بەشی بۆتۆمی تاوەر ئینستیلەیشن وەرگریت مادە چیمان هەیە ئارسیئارمان هەیە بەڵام بەهەرەوە کارێک بێت مادەی لای لەگەڵ ئارسیئارە هاتووە ئێمە چیەکەی ستیم لێ دەدەین هەتاوەکو کۆنتاکتکە لەگەڵ ئارسیئارەکەیە و ڤیپەر و لیکوید دروست بێتەوانێ و دواتر مادە لایتەکان ڕزگار بکە لە چی لە ئارسیئارەکەوی باتەوانێ بەشی سەرەوی تاوەرەکە ڕەنگە کەمێک دیزڵی لەگەڵ هات بێت کەمێک بۆ مەکیرۆسین کەمێک نەفسەی لەگەڵ هات بێت هیباتە سەروانە بەشی سەروانێ و لە ستریپەرەکانیشە کارەکات ئەم ستیمە کارەکاتە تاوەکو بتوانێت چی لایت کۆمپۆنێنتەکان جیا بکەینەوانێ لەو مادەی کەوا خوازداوە بۆ نمونە ئێمە دیزڵ ستریپەرمان هەیە ڕەنگە لەگەڵ دیزڵا کەمێک کیرۆسین هات بێت بۆیە بە هۆی بەکارهێنانی ستیمەوە ئەکەین ئەو تۆزە کیرۆسینی کە هاتووە لەگەڵ دیزڵا لێی بکەینەوانێ و بیگەڕێنەوانێ بۆ کوێ بنەو تایر بنەو تاوەرەکە هەتاوەکو دیزڵێکی سەختمان دەستکەوێت ئۆکەی وەکوتمان جۆری دومیە سنافی ستیمە کەوا ستیمێکی خینکێنەر بەکارهێنرێت بۆ کوژانەوە چی لە ناو هیتەرەکانە جۆری سێمە یوتیلیتی ستیمە نۆرمالی لەناو پلانتەکەی ئەگەر بۆن مەینتێنەنسێکمانە بێت هەر بابەتێکی ترمان هەبێت توانین ستیمە بەکار بهێنین ئۆکەی هەوڕێن وا ستیمەکانیش بە شێوازێکی گشتی باڵۆگەیە بە دوو جۆر بەکارهێنێ بە دوو جۆر پەستان بەکارهێنێ پەستانێکیان بریتێ لە 200 PSI و پەستانێکیان بریتێ لە 150 PSI ئۆکەی هەوڕێن زۆر باشە کەمێک ئەمەوێت سەیری ڤیدیۆکە بکەنەتەواکو هەندێک ئەمە بەشی پێشەوەی چیە بەشی پێشەوەی بۆیلەرەکەمانە کە دەخەتمان لە بەشی پێشەوەی بۆیلەرەکەمان ئەمە تیوبەکانە ئەو تیوبانەی کەوا لە بەردەستمان هەیە ئەمە تیوبەکانە ئەمە بێرنەرەکەیە بێرنەر واتە چی واتە ئەو شوێنەی کەوا ئێمە کرداری سوتانەکەی لێو ئەنجامەوە دەین بێرنەر واتە سوتێنەر باشە لە ڕێگەی بێرنەرەکانەوانێ ئەم لاینانەی کە هەمانە ئەمە خەتی فیول گاز و خەتی ئەڵپجیمان هەیە کەوا مادەکانی فیول گاز و ئەڵپجی بەکارهێنانی بۆ کرداری سوتان لە ڕێگەی بێرنەرەکانەوانێ ئەمێ قسەیەکی تر کە لەسەر بێرنەرەکان لەسەر بۆیلەرەکان کەوا ئێمە چەند سۆرسێکمان هەیە کەمێ با ڤیدیۆکە ئیشکا چەند سۆرسێکمان هەیە کەوا هۆکارن بۆچی بۆ ئەوەی کرداری سوتانەکەی پێنجام دەین یەکێک واتە یەکێک لەو جۆرانی فیوڵە کە هەمانە بریتێ لە چی بریتێ لە ئەڵپجی هەمووان نەزانی ئەڵپجی لە چی پێکاتەوە لە سی سی و سی چوار پێکاتەوە کەوا توانین بەکاری بێنین بۆ کرداری سوتان هەتا ئەوکو لێرە ئاگە دروستکەین لە ڕێگەی ئەم تیوبانەیە بچێت بەناوانێ و دواتر بگەڕێتەوانێ چی بکە ئاوەکەمان بۆ گەرم بکات واتە سۆرسێک لە سۆرسەکانی فیول بریتێ لە چی بریتێ لە ئەڵپجی سۆرسێکی ترمان هەیە پێوەتە چی فیول گاز کە دیکەڵی فیول گاز واتە میکس گازێک بان هێنجا لەوە چێ سی یەک سی دوو سی سێ سی چار هەتاکو بۆ نمونە سی پێنجیشمان هەبێت ئەم پێوەترە چی بەتێکرا پێوەترە فیول گاز و بەکارهێنانی بۆ کرداری سوتان و هەندێ سۆرسێکی ترمان هەیە بریتێ لە چی بریتێ لە فیول ئۆیڵ هەندێ جارەوە فیول ئۆیڵە بەکارهێنین بۆ چی بۆ کرداری سوتان واتە ئێمە توانین لە ڕێگەی سێ سۆرسەوانێ کرداری سوتان ئەنجام بدەین لە ڕێگەی بێنەرەکانمانەوانێ ئەویش بریتێ لە چی بریتێ لە فیول گاز ئەڵپجی یاخود فیول ئۆیڵ ئۆکەی و هەمیشە ئەمان زانین بۆ هەر سوتانێک بۆ هەر بوونی ئاگرێک سێ سۆرس پێویستە سۆرسی فیول سۆرسی ئیگنیشن لەگەڵ سۆرسی ئێر واتە کەواتە بێسە ئێرمان هەبێت فیولمان هەبێت لەگەڵ چیە لەگەڵ ئیگنیشن سۆرسێکمان هەبێت ئۆکەی زۆر باشە ئەمە بەشی پێشەوەی بۆیلەرەکەمانە کەوا وتم بەشی یعنی لە تایپی فایر تیوب بۆیلەرە بەکارهێنین بۆچی بۆ ڕێنانی ستیم ئۆکەی
أمي كم تماشي فيديو كم كان هتاعكو لبرشاوت أنا بابا تكان توزي رون بيت بشاوري تقرأ هم بيل بويل ريك بون بكباسيتي جواز جواز درو سكريت كباسيتي يو بي ام موتم 1400 كيلوغرام بير اورا اتوانيت تو تو اتر ليك داني روشا كيكي بزاني كتر روشانا چند بويلر چند ستيم ده سكريت و باب زانن گرین ترین پوینتی همو پلانتیک همو ریفاینریک همو شونه که واس تیمی تیده بکرین بریتیل چی بریتیل یوتیلیتی که اما بریتیل یوتیلیتی سیکشن یوتیلیتی ستیم گوره ترین پوینت اگر حتی اما ستیم من هبید نه توانی پلانت که من چی بکید وانه بردامی پیب دین ایش کردن نسته پلانت که من بردامی پیب دین چکل لکومل شونه دیاری کرام ستیم بکره هنه باشا او که اوتمو پوینت هنه که همانه سلیپی ستیم سلاپی ستیم یا خود یوتیوب دی ستیم اونه که با کاریان با چی با پلانت که من اوکی که اوتا ستیم ایچی کل نمبدئی ایش کردنی همو پالاگه یک باشا ورین سور چا که ما بشی پیشوی بویلر که منه که خوی بینی توانه و کتیم دیو بکنه لو بیر نره اون بویلر که من کردو توانه که داری مینتیناس من هیتی دا اما هورین زور کم ای بینی که بویلر که آکره به تو بتوانی بشی نو ای ببینی چکا همون کاتی باشی نه اینا میبینی مگر بونه کرداره کیشه که تبله نه ویلر که جالی که کته بیت یا خود کیشه کی بونه درگا کنه تبله باها بکنه ته بیت بونه رار دور من هیله گف فرانت دور اما فرانت دوری ویلر که یا اگر کیشه که لمانه ته بیت اوکاتو تو معنی درفتی آد ته بیت که آتو چی نه وی ویلر کم ببینی باشه آورن اما باشه وزی گشتی باشی پیشوی چیه باشی پیشوی بولر کمانه لره موم ریکورد کردم لګ اسنه واشا هاتون کوم لقسل سر چی لسر ستی مکان کم لسر بولر کان کم اما بولر کی تر امه کمک رایوسن ویدیو کا باشا اتا کو یو کم زیات استفاده کن باشا ور اما بشی پیشوی چی بشی پیشوی بولر کان معنا اګه دی قدمن اما درګای پیشویتی ل درګای پیشویتی بس کومه بابت کم لره اما چی من هه بلورک من هه کوا رګا بچی بدانی هوا و ریموف کردنی او فلوگازه اما همان زنی که فیول که تک سوتی پیو ابی بچی ابی به فلوگاز چون ام فلوگاز فرید در درانه لبویلر کنه وان لرگی بلور کنه که و ماده سوتانی که سوت و که فلوگاز که راکش تو لرگی استاک که وانه نرده درانه باشی بناو هوا اوکی اماش لرگی کاملا بونم نه لعنتی تبتی وانه اما توانی چی کنی توانی کنترلی او فلوکین که واچی او فیول اکنون که آدم نیروی میکنه بناو بویلر کامن، OK؟ و همو بویلر لرگی PLC کار لرگی پنال کامن، چه کنی کنترلی چی بویلر که آکید، بونم ونم. من همیشه باسی چی تام بکنم، من باسی سیکوئنسی اش کردنی بویلر تام بکنم. همو بویلر همو چی میتک سیکوئنسی تایبت بخویه. باشه آوریان؟ سیکوئنسی بویلرش بیتی لشی، همو بویلر سرتا پیویی بچیه پیویی بر رستارته، رستارته، OK؟ رستاتیک بیار رستاتیکی پیکید رستاتیک واتچی واتتوالیه کید با بولر کالید الیت خود آماده که بویش بکردن که وقتا ما هنگاییه که ما رستات کردنی بولر کان وقتا پیدوتریت با بولر کال تو خود آماده که تا کوچی هنگاو کنیش بکردن دست بگید اوکی کات رستات کرد دو تر چی کید هنگایی دوام با خودی خود اما سیکوئنسی که بولر کان انجام میکنه لرگای چی لرگای MPLC که وا ای وای بین لاتنیشتی چی و لاتنیشتی بولر کا وجودیه MPLC کاتی که تو الی PLC وقتا پروگرامی که تیه ریکورد کرده و پروگرامی که تیه دادن را و تاکو بتوانی با خوی کرده را کنجه و جه که اوتوماتیکلی اوکی؟ که تیه که تو توی بولیر ایش بیبکی راس خود از اکی نی بچی با پوش بطنکه او چی که سیکوینسی کنه با انجام دار سیکوینسی یکم دریتی لچی ایمه پیویست من بچی بریسیت کردن هم ریسیت کردن او که گوتم با بولیر که علی خود آماده بکن تاکو ایمه چی بکن پیویست من بطوی ایش بیبکن اوکی؟ چوکه بون من رنگ بولیر با خودی خوی شدوان بوبیت کجا بتوانه به به هیچ هوکاری هوکاری که دیاری کنه و نبه که تو بیزانی بویا پیلی چی رسیتی که اگین تو سر چی سر اصلی که خوی او پروگرامی که تیه تطبیق کرا سر اوی که لسفر رو دست بیاب که تو خواه تبسید کردن دوباره پیلی تو لسفر رو خود عمده که ایمه ایش پیه که نوانه اوکی اوران زور باشه هنگای دوم بریتیل چی بریتیل لپرچ کردن همو اکیبمنتیک جا بولر بین یعنی هیتر بدوانه که برنر یعنی هم پیوسته به چیه پیوسته به پیش کردن هیا پیش کردن لرگی چیو لرگی هوا و پیش چیه که پیش که تا آکوم اگر اوتم اگر بوی لرگی علی حالتی اش کردن به تو کجا بتوانه او بدال نیای او تو ازانی او فیولی که سوتا و سوتی پیدا کرد و تبوت فلوگاز بوت CO2 و تگازی پیدا کرد و رنگ اگر تو راس خوب بیار نرکه بوی لرگی پیش کی توانه اش پیش کی توانه رنگ راس خو اما دنی CO2 اومانی تی دب میاد توان اکسپلوشن روب داد بویا پیوسته به چیه پیوسته به کرداری پیاد جینه لرگی چی و لرگی هوا آنه تا کوچی هر چی مادی
سوتو هي فلو غازا كي هي فريبات الدرواني جي تيتانا مني دواتر هنگاوي سي متي بيشوانا بريتيا لشي بريتيا لحاضر كرني بايلوت بايلوت بريتيا وكو شرخ وايا كاتي زوبر كساني كوا بولنا جيكرا كيشن اگر بابتك يارمتي دان نبيد يا خوتا والله نبيد بشاروني كردن نبيد بوكو ساني كوا جيكرا كيشن تو شرخ كت بي ام شرخ يارمتي تو يا تاكو چي بكيت تاكو چي بكيت او ياخذ لما لونه وغازي كه حلقه تو شرخه كه يرمتي دري كه وي شي غازه كه ايش بكي اگر يخد من قري غازه كه زور له شرخه كه بقوتره بو يا بايلوت ايش بريتي له شي بريتي له شرخه كه بيويست بو اي اگري كي سرتاي هبيت او كوتم ام شرخه كه بيتا لما لونه اتويت شي كه اتويت غازه كه تلقي سرتا شرخه كه كه تاكو اگري كه بيت اگري كه لقل او غازي كه هاتو درو ال بي جي كه هاتو درو ان نشو انا غازه كه تا لنا طبختها شيء كيد شرخة كي المتية ده تاكو شيء كاد غازة كي قرقري كغازة كي قرقري ده شيء بايلوت كي أكو جتوا بويا أم هنجاوا شيء بريتي لوي كوا كاتي كبايلوت كي إيش بيه كات هتاكو أمادة بيت بو أي كوا جفيول غاز دنار ياخد ال بي جي دنار بو إيش بيه كده ياخد فيول أويل دنار أجريك هبيت هتاكو أبو توانيت قرقري بون منا أجر من هاتو ال بي جي دنار بلام هيج أجريك نبو كواتام ال بي جي هر بتشي هر بغازي أمين توانه قرنا قرين پوی پیویس ما بچر خیکه پیویس ما پایلوت که اتاق کوچی اگری که اماده کرده و هبید اتاق کوچی بکد اتاق کوچی تو آنی فیول گاز که خودی LPG که خود فیول آیل که ایش بکد. OK. سیکوئنسی دواتر که آو پایلوت که ایش بکد دواتر چیه که آو برنری که آتی ده که آو فیول گاز که خود LPG که خود فیول آیل که بوده چیه که دست کرد بهش فکر نو گرگرد. باشه هرین که آتی سیکوئنسی که ممکن شود یکم سرتا کرداری ریزیتا دواتر کرداری پرچینگ تو اته کرداریش بکردنی پایلوت که یا و هر وقت تو آن کوتاه هنگاو کرداریشیش بکردنی چی؟ ایش بکردنی بیار داره که. OK آورن کاتی بیار داره که ایش بکر با تشی و تا بول داره کنیش که ورد ورد او آی کتی ده ای که بچی ای که باستیم پروداکشن. باش آورن بالام همیشه ابی پیش همونی پیش همون کاتی کمی زیادتر ویدیو که اجولای نمتع او کمی زیادتر وانو استفاده کنیم. اما باشی پیش اویو کوتن باشی پیش اوی بول داره که منه. بلا ورک من هی اما یک کلبرت استانی اما یک واس ما وسکی لسر بریتیل چی بریتیل لب بیان نره که ما اوکی اما شونی بیان نره که کوا لب بوله رکی تنیش دیه باش هوریان اگه دی خدمت سری که بیان نره که کلاوی بو اوسر و تن ناو وی دیار بو اوسر اوکی کوا تا اگر که فریا بو اوسر حتی اگر بتواند رقیم اگر ود واتر باشی پشت او بینی کوا بزنی که اگر که بو شور وات وات واتر آوشیالی که آوا کی تی دعه باشی ناو آوا کی تی گرمی که توی که بستیم اوکی هوریان بلا امید چی بلم؟ امید قصیب کم کوا پیش اوی که بون نهو بولیره توی ایشی بیبکید ابی کامل ابی تاوی لینه کنی بولیره که چی بکید وان ایشی لحر گرین ترین بابت کن اوی کوا تو چی بکی او بولیره لیولی آوی هبید و تا آوی پیویستی تی دوید حتا کو بوتوانید کرداری ستارتاپ کردن ایش بکردنی بولیره که انجام بدرین اوکی حورین کوا تا مبدئی یکم اوی که تو آوی پیویستی هبید لناو جیا لناو بولیره که اوکی بردام من سری کار بیا که دنبیشم به متعاقب تایی چیپ کن تایی لعنه کن مبینی باشه آره امید که میشه لایک کمی بابت که همه رومی لاتان آنی که آم مبست من لبولر چیه و چی بولر من هیل ناو پلانت کن منا سودی بولر کن چیه اوکی آره زور باش اما رکور کنی ویدیو که متعاقب یا بتوانی استفاده لیب کن اگه تو باشی پیش اوی بولر کنه باشی پیش اوی بولر کنی جلو بابت هنر پیگات بکه آب اسم کرد لبلاریک پیگات ول برنریک پیگات ول سورسی فیول کن پیگ هاتوا و سورسی فیول کنیش من باسی که لیل پی جی و هر آب تانه لفیول گاز ول فیول اویل و هنگ جار هنگ بولر هی فیول اویلی نیه مثلاً اگه دیگه خدمت لیره بابت هک بوسیم اما چیه اما استاکی پیوتریه باشی سرانه پیوتریه استاک کارت چی و تا او گازی که سوتین را ول رجی امتیوبانه و یه تواناره نه امتیوبکانی سر و تواناره لرگی بلور کانه که اما لبرشاتانه به حال لرگی بلور کانه لام باشایی آنه فلو گاز که بعد سر آنه او ای با باشوی ای با با جو OK کارت هم باید استاکی تایبتی خویه تا کم استاکی یارمتی بدهد او فلو گازی که سوتین را و او فیولی که سوتین را او فلو گاز برم آتو بینیار باشوی با استاک که بینیار باشی با جو با کشوه OK آوریان زور باش ورده ورده تاوی چی؟ تاوی بابتکه پیشانه دهنه تاکو زیادتر بانونه واقعیانه تر یا بابتکه ببینه چونگه بینینی واقعیتی هر ایکیوبمنت براسی کاریگری گوره هیل سر فکر و ایدیای تو تاکو زنی با مستقبل اگر هاتو نمشونانه ایشه کرد تاوی فکر و ایدیات هیل سر بابتکه رانگه راسته من الله میسه من بابتکه باز کردنی بابتکه بشوازه که زاره چی؟ بلا بینی ام بابتا ویدیوی کاریگری گوری هیویت براسی روش روشان با خودی خون حزم کردو که تنها یکی کپیت بینیم نشویا
لە شوێنەی ئیشکردنە. ئەگە دقت ئەم بەشی لای سایدی شوەیە سایدی بۆیلەرەکەی ئەمە بریتی لە PLC پەناڵەکەمان. ئەم پەناڵە گوتم PLC پروگرامی لۆجی کۆنتۆلەر کەوا پروگرامێکی تیە تا سەبت کراوە تاکو بتوانێت کرداری ستارت ئەپکردنی کرداری ئیشپێکردنی بۆیلەرەکە و گوتم ئەوە سیکوێنسەکانە بریتی لە چی بریتی لە ریسێت بریتی لە پێرجین بریتی لە پایلۆ بریتی لە بێنەری ئیشپێکرد ئەمە بۆ خودی خۆی ئەنجامیە تەنها تۆ چی ەکەیت تەنها تو پوش بەڵتنەکە داگریت ئەخەیتە سەر ئۆن و ئەو بۆ خۆی چی کردارەکانت بۆ ئەنجام دەدات. ئۆکەی ئەوم بەشی لای سایدێکی بۆیلەرەکەیە کە ئەوڕێیان بە حکمەوەی کەوا ئەم بۆیلەرە مەینتەنانسمان تیا هەیە ڕەنگە بابەتەکان هەمی پێرفێکت نەبێت بەڵام گرنگتری ئەوەیە کەوا ئێوە بابەتەکان ببینێن و هەروەها کاتی بۆنە بۆیلەرەکان گەیشتنە ئاستی خۆی ئاستی پرێژەی یاریکراوی خۆی کەوا 11 بارەوە ئاستی تێمپەرەچەی خۆی کەوا 195 سانیگرێد ئەوە چی ەکەین ستیمەکە ئانێری بۆ ناو شوێنی بۆ ناو پلانتەکانمان. ئۆکەی ئەوڕێیان وەکو وتم ئەم بۆیلەرە مەینتەنانسمان هەیە لەسەری ئەمە بەشی پشتەوەی شوەیە ئەمە بەشی پشتەوەی بۆیلەرەکانمانە واتە ڕاردۆری پێوەترێت. ئۆکەی ئەوڕێیان ڕاردۆری پێوەترێت ئەگەر دقت من کەمێک لێرە ئەمانە ڕەنگە بەرچاوڕوونێکی زۆر نەبێت بەڵام ئەو بەشی پشتەوەی بۆیلەرەکانمانە. ئەمە ئەم شوێنەیە کەوا بۆ نونە مادەکە تیایە سوتێت کەەوە بێرنەرەکەیە ئەوی بەحاڵەتانە دیێرە لەو دیوانم بێرنەرەکەیە باشە مادەکە ئەسووتێت و گرمیەکەیە بە چواردەوری خۆی لە ناوی شەوانە چی هەیە ئاو هەیە وتە لە ناو ئەم شێڵایە ئاو هەیە و ئەم تیوبانەش کاتێککە مادەکەیت لە ڕێگەم تیوبانەوە ئەگەڕێتوانێت بۆ ئەو سەر هەتاکوچە چی بکە مادەکە بە شوازی فلوگاس هەم گەرمی ببەخشێ بە ئاوەکە هەمیش لە ڕێگەی ساکەوە لەو دیوانە فڕێبەتە دەرەوانی. ئۆکەی کەواتە ئەمانە دەرفەتێکی کەم دەبێت تاکو بتوانیت کە هیچ بمێنتێک مەینتەنانسی تیا بێتەوە ببینیت و لەبەرچاوتە ئیشی لەسەر کرێت. ئۆکەی ئەوڕێیان بۆی ئومێد دەکەم کەوا بابەتێکی تارانێکی زۆر باش هاوکار و یارمەتی دەربێت بە هەموو لایەکمان. ئەگەر دیخەت بن ئەمە بەشی ناوەوەی هاوڕێن ئەمە شوێنی بێرنەرەکەیە. ئەمە ئەگەر دیخەت بن هامە شوێنی سوتووی چیە سوتی ئەو مادەیە کەوا سوتاوە جافیل ئۆیڵ بیا فیل گاز بیا خۆ دڵپیچی بێت سوتاوە ئەمە بریتیە لەو گەرمی کەوا دراوە بەشی بە چی بە ناوەوەی بۆیلەرەکە تاوەکو ئەم گەرمی بگوازێتەوە بۆ ئاوەکو ئاوەکەش لە ناوانە ببێتە چی ببێتە ستیم. کە ئەوڕێیان زۆر باش ئەمێد دەکەم ئینشاءەڵا هەنگاوەکان باش بێت و ئەوەی کە ماوە بیڵێم ئەوانەیە هەموو بۆیلەرێک پێویستە چی بکەیت پێویستە ئاوی بۆ حازر بکەیت ئەو ئاوەی کەوا بوترێت فید واتەر بۆیلەرس پێویستە تۆ بۆی حازر بکەیت هەلومەرجەکان حازر بکەیت. ئەمە بەشی لاکەی تری چیە لای بۆیلەرەکەمانە لە کۆمەڵێک لاینی تایبەتی پێکاتەوە کەوتم وتم لە لاینی فیول گاز لاینی فیول LPG لەوانە پێکاتووە ئەمانە لاینانکەوە لاینی سەرەکی و هۆکارە بن بۆی گواستنەوەی مادەکان هەتاکو بۆ کرداری سوتانەکان حازر بن. کە ئەوڕێیان ئەمەش بەشی پشتەوەی بۆیلەرێکی ترە کەوا بە کاملی حازر و ئامادەیە. ئەگەر دیخەت من لێرەیە گڵاسێکمان هەیە باشە کەوا ئەتوانین چی بکەین ئەتوانین گڕی ناوەوەی چی ناو بۆیلەرەکان ببینین هەتاکو بزانین ئایا گڕی مادەکە کا سوتێت مادە باشە سوتێت یاخۆت خراپە سوتێت بزانێکین کەوا ڕێژەی بۆ نمونە هەوا و فیول باشن بێکتیوانی یاخود نا. ئۆکەی ئەمە تێکڕای چی و تێکڕای ئەو بابەتە بوو کەوا لەسەر چی لەسەر بۆیلەر هەمان بوو بۆی ئومێد دەکەم ئینشاءەڵا بابەتێکی نابوو تا ڕادەیەک پێرفێکت بووی بۆ هەموو لایەک بۆ ئومێد دەکەم ئینشاءەڵا ئەگەر ئیستفادەت هەیە ئیستفادەت کردووە لە ڤیدیۆکە با لایک بێ یاخۆت سەبسکرایب بێت یاخۆت بە کۆمێنت بێت ئاگادارم کە توانێت تاوەکو بزانم بۆ ڤیدیۆی داهاتوو ئێمەش بەردەوام ئینشاءەڵا لەگەڵتانە. ئۆکەی ئەوڕێیان ئومێد دەکەم ئینشاءەڵا هەنگاوی باشمان نابێت و ئەوەی کەوا وەکو وتم مەبدەئە ئەوەی کەوا تۆ ئاوێکی تایبەت حازرکەی بۆچی بۆ بۆیلەرەکانت کەوا کۆمەڵی سیفات و تایبەتمەندی خۆی هەبێت. ئومێد دەکەم ئینشاءەڵا لە پارچە ڤیدیۆیەکی تێدا بتوانین سەرلەسەر و بابەتانی تریش بکەیت. تا بابەتێک تر بەخۆی گەورەتان ئەسپێرم خۆتان.